امر لە لقی سلێمانی سندیکای پزیشکانی دان کۆ بنوی خۆمان مان ئەنجام ماوە و بینیتان کە ئێمە ئیعلانی بکەین لە ڕێگەی سەڵاتی چوارەمەوە کە ئێمە بەنیازین پاڵپشتی دارایی و سندیکایی و ڕێکخراوەیی بکەین بۆ ئەو پزیشکدانە مزراوەکانمان چونکە داواکارەکانیان ئەوەیە کە سکاڵا تۆمار بکرێت لەسەر وەزیری تەندروستی و ئێمەش وەکو نەقابە سندیکا ئەو شوێنەیە کە داکۆکی لە توێژەکەی خۆیەکات و ئێمە هەموو پاڵپشتییەکیانەکەین لە بەپێی زانیارەکانی کە ئێمە هەمان و لە بەپێی ئەوەی کە ئێمە نەقابە لەگەڵ بەڕێزیان و لەگەڵ وەزارەتا دانیشتووە مەلوماتمان هەیە لەوەی کە لیستی ناوەکان کە ئێمە خۆشمان وەکو سەندیکا بە نووسراوی فەرمی بەرزمان کردوێتەوە سەر جەم ناوەدانە مزراوەکانیان لەلایە ئامادە نیە بەرز بکرێتەوە بۆ حکوومەت یاخود لایەنی کەم ئەگەر بەرزیش کراتەوە بۆ سەرۆکایەتی حکوومەت بەدواداچوونی بەسەر نەکراوە دیارە پێویستی پێی نیە باشە ئەگەر پێویستان بە دانە مزراندنی پزیشکانی دان هەیە بۆ زانکۆکان وەریان ئەگرن بۆ تەخەڕوجەکەن و خۆیان مەشغوڵەکەن بە پیشەی ترەوە ئێمە پزیشکی ددانمان هەیە خۆی سەرقاڵ کردووە بە کاری سایەخ تەکسێتیەوە پزیشکی دانمان هەیە خۆی سەرقاڵ کردووە بە کاری شاگردی مەطعەمەوە پزیشکی دانمان هەیە کار ئەکا لە غەسلی سەیارە و تایەڕەش ئەکاتەوە وە کۆمەڵێک پیشەی تر کە من وەکو خۆم سەری ڕێزی بۆ دانەوێنم بەڵام خۆ ئەگەر وابار و پزیشکە خوێندنی تەواو نەکردایە و ساڵانێک بارگرانی بووە هەم بۆ گیرفانی خۆی و بۆ کەسوکاری سەرباری ئەوەش کە تەخەڕوجکاو نەتوانێت چ ئیشێکی ترکە هەر خەریکی کەسابەتێکی تر بووە باشتر بوو.